لێدەمێنایە، سەری لە من تێکدایە، هەلبەرەی هەولێوە دەدەمرم، مەستە دەڵێی ڤۆدگایە، یاری نەشمی لەوەرە، ڕوحمت بە بەندەی نایە، هەلبەر پەرچەمت دەمرم، لەسەر شانت دوولایە، دڵی شێت و دێوانم، بۆ باڵات تەوەلایە، هەزار عاشقی وەک من لە بۆ تۆ جەم فیدایە، بە قوربانی تۆی دەکەم موڵکی ئێرە و قەڵایە، پایەدار بێ کاک ڕەزا بەندەی لە خدمەتدایە، لە بۆ ئارام کەلاری هەر دەڵێی ئەمیتایە، پایەدار بێتن باسیت بەندەم بەندی لە دوایە، هەموو سەربەندەکانم بەندەم بەندی لە دوایە، ئێستا کە لێرە نییە وا لە بەریتانیایە، ئای بەندە ناوی دەینێ سوێندم بێ بەو خودایە، ئەو جافەم لە بۆ خۆش بێ پێشکێش بە زەکەریایە، پایەدار بێتن سوڵتان بەندەم بەندی لە دوایە، پایەدار بێنە ناڵێ باک لە یانەکا دوایە، لەگەر مام سەیدی دەڵێم ماشەڵا لەو ئەدایە، مەنتق جوانی تەسویڕکە چون عایدی کامێرایە، مامەندی توندی لێدا دەی لێیدە بەو دەزگایە، دە لێیدە بەو دەزگایە. ئای شیلان مەشکەی دەژێنێ و شادان دەچێتە کانی، شیرن چوویتە بەر بێرێ و شانە سوویتە بەرنانی، شەو بواستە لە خەوێ چای تێکە لە چالانی، ئەگەر بابت ئاغایە دێمە لای بە سەپانی، ئەفساڵی خزمەت دەکەم بە شوانی و بە گاوانی، چی بکەم قەولم ناداتێ ئەو شۆکە بچمە ژوانی، هەتا بەری بەیانیان دەمژم سەری کوڵمانی، دەچمە شاری هەولێرێ چیم هەبێ لە ژیرفانی، بۆی دێنم خەنە وەسمە لەگەڵ کل و کلدانی، گوارە و خەنە و کەوبازن لەگەڵ مۆری و مەرجانی، بە ئاسران لە بەریکا ئەو کچە پێی بێتەکانی، بۆ گەنجانی گەڵاڵیان بژین بە شادومانی، کاک ئارامی کەلاری کێشان دەدا لە شانی، دۆستی کاک باسیتیا باسیتی بەریتانی، بەشدار ڕیشەی دەدوێنم مەردە جوامێر شێروانی، بۆ کوڕەی مەلاژنێ بەسڵامەتێ کارزانی، من دیلانم خۆش دەوێ سوێندە خۆم بە قورعانی، شادی ڕەوا گۆڵدی ڕەزاقم بە مەرزانی، شادی کاک زەکەریایە و بەسڵامەتێ ڕەزوانی، سەد بریا لێرە بوایە کاک فاخیر بەریتانی، بۆ شێرە سەیداوەی مەردی و لە مەردەکانی، من فاخیرم خۆش دەوێ سوێندە خۆم بە قورعانی، مەتعەمەکەی چەند خۆشە چەند خۆشە خوا دەیزانی، لەگەڵ ئەمە بەندۆیمە وەستایە لە گۆرانی، هێمن بەل نەشەی لێدا بە هێدی و نەرمی زوانی، مەنتق جوانم تەسویر کە و شازی کامیرە بوانی. ئەی شەوانە دادەنیشم قەڵەمێک بەدەستمەوە، ئای هەرچی ئیلهامی جوانە دێتە فکر و هەستمەوە، هەستمەوە زۆری لەسەر برادەریە هەرچەشی دەینووسمەوە، هەرچێ زمانی درێژ بێ زمانی دەبەستمەوە، ئای هەموو کەسیش هیوەیە ئەمن لێی هەر بستمەوە، یان خۆم بینمە ڕێزیوی بەرەو ڕووی ڕاوەستمەوە، ئای بەخوای بە یەک کلیمەی لە جێی خۆی دەیبەستمەوە، بەڵام گەر بە برایانە دەستت بێخێ دەستمەوە، شانازیت پێوە دەکەم لەبەرت هەر دەستمەوە، گەعدەی ڕەزاق ئاڵمانی ئەو شۆ خۆشترین جەوە، بۆ باست بەریتانی هەدەفی بەندەی ئەوە، لە بۆ ئارام کەلاری ئەوڕۆ خۆشترین جەوە، دووبارە بۆی دەڵێم دەیڵێم و دەیڵێمەوە، بۆ سوڵتانی تاڵی هەدەفی بەندەی ئەوە، لەگەر مامە زەکەریای یاڕەب یاڕەبی یاڕەبی یاڕەب پیر بن پێکەوە، لەگەر مامە سەیدی ئەوە دەیڵێم پێکەوە، هەی ئەوە دەیڵێم پێکەوە. یارم لاپتۆپی نییە، مۆبایلەکەی ئێڵجییە، هەمووی وێنەی نییە، ڕسمی پڕۆفایلەکەی ڕسمی هەیفا وەهبییە، دوێنێ ئادەکەم بۆی نارد دەیگۆ کارت پێم چییە، پێم گوت چاکت نەناسم ماڵتان لە ئازادییە، بەخوای زۆرم خۆش دەوێی بێ درۆیە و ڕاستییە، هەزار ماشەڵڵا جوانم دەڵێی ڕیشمای هندییە، بۆ نایەی ڕسمێ بگرین هەر مەرەقم سێڵفییە، لە هەولێرێ بار دەکەم خۆ مرچی بابم نییە، دەچمە کاولە سیاوی هەموو برند و نەوییە، هەر پایەدار بێ پاکۆ دۆستی ئامانج یاخییە، ئەمن عەلەم خۆش دەوێ بۆچی لە من دیار نییە، ئەو ئەحمەدەم خۆش دەوێ بەو خوایەی کە ڕەبییە، بۆ یوسف زوبێریە ئەو بەندەم لەگەڵ ویە، کاک مەحمودی مۆبایل گشتی بە خۆشی ویە، سۆرانی شێخ جەباری زاوی ئامانج یاخییە، شێخ مەرۆ لە کێیە گشتی بە خۆشی ویە، پایەدار بێ کاک بژار ئەو بەندەم لەگەڵ ویە، بە ڕەباوە بۆم خۆش بێ هەرچی شارەوانیە، پایەدار بێ نوحیش گشتی بە خۆشی ویە، هەر پایەدار بێ ئێواز بۆچی لە من دیار نیە، بۆ کاک ڕەزاق ئەڵمانی ئەو بەندەم لەگەڵ ویە، لەگەڵ حەمە بەندۆیمە ئەو شۆکە نەشەی نیە، سێ بە سێم تەڵاق کەوێ دەنگی گەلەک ماندیە. هەی دوێنێ و بەندەم دانا لەسەر کوڕە هەژار، های لە سبەینێ تا ئێوارێ دەچی دەیکا عەمبار، های ڕۆژانە دەستە ئیشێ لە بۆ 15 هەزاری، کابرا ناچارە بیکا لەبەر مار و مندار، های مەردی کوڕی مەردانە غیرەتی لێ دەباری، ناچی سەری خۆی شۆڕکا لە بۆ پارە و دۆلاری، خەڵک هەمووی بێزارە لەبەر بێ ئیشی و کاری، لە گیرفانی شک نابا یەک فلوس و دیناری، یان دەبی بستە جەبهەی بچی بیکا چەکداری، یان بچیتە گومرگی چی بکا ئیشی باری، بە هاوینان گەرمایە ئاگری لێ دەباری، بە زستانان سەرمایە ساردە باران دەباری، ئەمنیش کوڕە فەقیرم مایمەوە بە ناچاری، دەڵێم سەرم هەر بگرم بەجێی بچم سڕەی دابنێم لێدەم ڤیزەی یەکساری، بچم سڕەی دابنێم لێدەم ڤیزەی یەکساری، یەکەم جار بچمە تورکیای لە بۆ ماوەکی دیاری، پایەدار بێ ڕەزاق لەو مجتەماعەی دیاری، پایەدار بێتن باکۆ بە بەندان دەکەم یاری، پایەدار بێتن عەلی سوێند بە پەروەردگاری، بۆ یوسف زوبێری بەو بەندەی دەکەم یاری، مەنتق جوانی تەسویڕکە شازی فلیم بەرداری، لەگەر مام سەیدی دەیڵێن ئیقاعی دوو چواری، پایەدار بێ کاک ڕەزوان بە بەندان دەکەم یاری، بۆ ڕەزوان مەلەکی هاوارم شێخ جەباری، پایەدار بێ کاک سوڵتان بە بەندان دەکەم یاری، هێمن بەنەشەی لێدا لە ئیقاعی دوو چواری. ئای تاکەی گریان و ناڵە ناچێتە سەر بەم عاڵە مەیجەر خێرا مەی بێنم ئیشتام لە بەعدەی تاڵە بۆم تێکە با سەرخۆش بم تێکە تا لێوی پیاڵە خەمی تازە و چەند ساڵە هەمووی لە دڵم ڕاماڵە هەزار خۆزگەم بەو کەسەی کە مردووە و لە چاڵە خۆشی و شادی ژینی من هەمووی خەون و خەیاڵە خەمەکان بە لێشاوە خۆشیەکان بە مسقاڵە ئارەزوم هەر مردنە هێندە زیندەگیم تاڵە ئەوەی تۆ بۆی دەسووتێی ئەو لە تۆ بێ هەواڵە بەخوای دنیا ئەوهایە لە چی دەپرسی خاڵە لە کۆنەوە وا باوە یەک بۆ یەکێ عەوداڵە یەکێ ژیانی خۆشە یەکێ زیندەگی تاڵە یەکێ مەست و خەیاڵە یەکێ لەسەر بەرماڵە یەکێ لە ڤێلای دەژی یەکێ بێ ماڵ و عاڵە یەکێ دڵداری دەکا و یەکێ عەشقە منداڵە یەکێ غیرەتی نییە و یەکێ ڕۆستەمی زاڵە یەکێ بێ ئیش و کارە یەکێ دایم سەرقاڵە یە خزم و کەسی زۆرە یەکێ بێ مام و خاڵە مەسەلەی پێشینانە گۆتراوە چەندین ساڵە هەتا فەڕز لەوێ بێ دەڵێ سوننەت بەتاڵە هەرکەس ئەسڵی قەرەز بێ. شاش بێ چاوی لە سواڵە، هەزار خۆزگەم بەو کەسەی چاوجوانێکی لە پاڵە، سەیری ئامانج یاخیکا لا هەمووی دەست بەتاڵە، بیروە و بەندی بۆ نایێ دەڵێی زمانی لاڵە، لەگەڵ ئەمە بەندۆیمە ئەشهەدوو دەنگ زوڵاڵە، باسیت بەریتانی ئەو شۆگەلێ خۆشحاڵە، بۆ ئارامی کەلاری ئەتۆم هەر لە خەیاڵە، بۆ گەنجانی گەڵاڵی بەرزن بایە بنەماڵە، جوامێری شێروانی نەوەی ڕۆستەمی زاڵە، بەندۆ گیان تەواوی کە تۆ تەواوی بکە خاڵە، پایەدار بێ هێمن ئەوشۆ عەشری پێ ناکەی بەو فلوت و شمشاڵە. هەر بژی مام سەید. ئەی ماشەڵا لێوێ جوانی بۆ بە دەردم نازانی نەمدی جوانێ لە شێوەت گەڕاوم سولەیمانی هەی جوانی وەک تۆم نەدیوە نەدیوە دەی نەدیوە گوڵە نەدیوە هێن جوانی وەکی هانی بە قوربانی باڵای بم هاوشۆ دەچمە جێژوانی ئەو جووتەمەم کەی دەگرم لە بۆی دەچمە سەربانی مامەندی توندی لێدا دەیڵێم بەند و گۆرانی ئەو گەحدە گەحدەی کێیە بۆ ڕەزاقی ئەڵمانی حەمە جوانی بۆ دەڵێ شعر و بەند و گۆرانی ئەوڕۆکە تەواو نیمە بەسی جزوەی قورحانی ناتوانم دەنگ هەڵێنم ئەگەر بیڵێم بە جوانی بۆ ئارام کەلاری چاومانی هات چاومانی حەمە جوانی بۆ دەڵێ بە لەهجەکی دۆمانی پایەدار بێ باست پایەدار بێ باست جێب دەبەند و گۆرانی ئەدڵەوە خۆشم دەوێی دوایە نەڵێی نەیزانی پایەدار بێ زەکەریا جێب دەبەند و گۆرانی بۆ ئەهلی نەوەتودون مردن لە ناو مەردانی هەر هەمویانم خۆش دەوێ بەسی جزوەی قورحانی ئەوەش بەندی ئاخیرە.